کەرکووکی لێکەوتەوە و لاگرتبوونەوەیەکی ناڕزایدا داوایان کرد حکومەت بۆ بڕیاریدا بچێتەوە و هەڕەشەی بڕینی کارەبای هاوڵاتیانیشیان کرد. سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ئاشکرای کرد کە حکومەتی بەغدادیان لە دەرەنجامەکانی ئەو بڕیارە ئاگادار کردۆتەوە. دواوی حکومەتی فیدرال بە پشتبەستن بە ڕاگەندراویی وەزارەتی کارەبا لەبارەی باشبوونی سیستەمی کارەبای نیشتیمانی و پێدانی کارەبا بە پارێزگاکان بە درێژایی 24 سەعات بڕیاری بڕینی بە شەگازی مانگانەی مۆلی داهلیەکانی دا و ئەنجومەنی پارێزگای کەرکووکیش بڕیاریاندا بۆ مانگی داهاتوو نرخی 1 ئەمپێری مۆلی داهلیەکان بکرێت بە 3000 دینار و کاتی کارکردنیشان لە سەعات 4 ئێوارەوە بۆ 12 شەو دیاری کرد. بڕیاری حکومەتی ناوەندی عێراق بۆ مایەی نیگەرانی خاوەن مۆلی داهلیەکان و بۆ دەربڕینی ئەو ناڕەزایی و نیگەرانیەش خۆپیشاندانی چاندەبەردەم ئەنجومەنی پارێزگادا ڕێکخست و ئیدانەی بڕیارەکەی حکومەتی عێراقیان کرد و ڕایانگەیاند ئێمە حکومەت هیچ شتێک بەیەکەوە نامانبەستێتەوە جگە لەو بەشەگازەی مانگانە بۆیە پابەندی بڕیارەکەی حکومەت نابین بۆ دیاریکردنی نرخی ئەمپێر و هاوکات هەڕەشەی بڕینی کارەبای هاوڵاتیانیشیان کرد. اكو اساسي اما ارتباطي صاحب مولد اهلي كان وكو مولد اهلي وكو حكومه ايش كلش ناينا مولد اهلي كان هل بتدار الناس صاحبي ام مولد انا موظف حكومتها نا مولد كانش لحكومته فيدرا وبم شخصان وما انا مكلف بويك اي شيء بيب كان اما ياك اويك اما حكومتي بس هو ياك وتنها بس حسي غازبو صح غازك شيء بالريوه معناه ارتباط لبين ايما حكمتنا ما وكري ايما ارتباط لبين حكمتنا ما هيك حق شيء نيه لبيت سر ايما بلاك كورني امبيري بس 3000 ب 2000 بحد سنه كبير شي شكه معنويه حكمت غازي مولدكاني بالريوه ايما غاز خو ببلاش ورناقل لحكمه بباريخ وما لتري بس واصو بس 200 دار ور ما نقد اويا ام بالريوه استالي برتو امبيري 3000 لخلشي ورقرا من 24 ساعه وطنيه دم 3000 ورقرا ايما او 3000 ما ناوي اتواني او كهرباء دابينكا چونکە بۆ ئەگەر ئەو 24 سەعات وەتەنی هەبێ بۆ خەڵکی ئێمە جەو 3000مان ناچینەوە ماڵی خۆمان دانشین ئێمە وەک خاوەن مۆلیدەیەك ناڕازین لەسەر ئەو سەعرا بەیەم ئاڵێ بە 3000 ئیشکە هاوکاری ئێمەش بکە باشە من بەچی لەونێ هاوکاری بکەم مەدەنیە وەک من مۆلیدەی واهێن چوار عایلەیە یان ڕزقە و عایلانە بڕێ یان من بڕۆم لەبانەوەشە هاوکاری حکومەت بکەم یان حکومەت هاوکاری ملەت بکا ئایا ئەمە زەرر لە مۆلیدە ئەدا بە 3000 لە ئیش بکا بڕۆ لە بازاری ڕەش گاز بکڕا باشە من گاز لە کوێ بکڕم گاز لە کوێ بکڕم باشە شوێنێکم بۆ دانات شوێنێکم بۆ دانات بڵێ گاز لە فلان شوێن بکڕا لا بەرامبەردا ڕێبوار تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕایگەیاند کە بڕیارەکە پەیوەندی بە ئەنجومەنەوە نیە بەڵکو بڕیاری حکومەتی فیدراڵە و ڕایانگەیاندووە کە کارەبای نیشتیمانی هاوڵاتیان زیاد دەکەن و بڕەگازی مۆلی داهلیەکان دەبڕن هەروەها ئێمەش بەغدامان لە ئەنجامەکانی ئەو بڕیارە ئاگادار کردۆتەوە دیارە وزارەتی کارەبا وعدی بە سەرجەم هاوڵاتیانی عێراقدا 24 سەعات کاتژمێر کارەبا هەبێت لە سەرجەم عێراق لەبەرەوە ئەو گازوایی لە وزارەتی تاقا بڕیوێتی بەشی مۆلیدات و بەشی چەند دامودەزگایەکی تریش کە پێویستیان پێنێ 24 سەعات کارەبایان هەیە بۆی ئیستیفادەی لێ بکات حکومەت بۆ پرۆژەی تر دیارە دانیشتنە بۆ کرابوو بۆ یەک مانگە ئەو قەرارە کە 3000 دینار بدرێت بە صاحب مۆلیدەکان و هەڵبەتە سێ مانگی ڕابردوش گازوایدان بە خۆڕایی پێدراوە ئەتوانن سوود وەرگرن لەو خەزینەی کە هەیان بووە سێمانگی ڕابرد چون کارەبا باش بووە ئەیان توانی سوودی لێ وەربگرن یعنی بۆ حاڵەتێکی وا و ئێمەش نووسراوێکمان کردووە بۆ بەغا بۆ دەستنیشانکردنی ئەگەر بێت و کارەبا 24 سەعات نەبوو کێ تەحەمولی ئەو کێشانەکە کە ئەگەر خاوەن مۆلیداتەکان مەسەلەن لەو کاتێک گازوایی لێن دەست نەکەی ئەوی چاوەڕێی وەڵامین بگەیمە نەتیجە لا کۆتاییدا ئەو پرسیارە دێتە ئاراوە ئاخۆ لە بەرامبەر بڕینی بەشەگازی مانگانەی مۆلی داهلیەکاندا لە کاتی بڕینی کارەبادا حکومەتی فیدرال زامنی پێدانی کارەبا بە بەردەوامی دەکات ئایا ئەم گۆڕانکاریانە لە خزمەتی هاوڵاتیاندا دەبێت وەڵامی ئەم پرسیارانە لە داهاتوودا ڕوون دەبێتەوە بۆ حکومەت و ئەنجومەنی پارێزگاکە کە بڕیارەکەی جێبەجێ کردووە شکۆ عومەر کەناڵی ئاسمانی کەرکووک دکتۆر سەباح ئەمین بەڕێوەبەری گشتی فەرمانگەی تەندروستی کەرکووک لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند نزیکەی لە سەدا چواردەی کارەکانی پرۆژەی دروستکردنی نەخۆشخانەیەکی 492 دوو قەرەوێڵەی